ئەمڕۆ ئێمە وەکو ڕۆژی جیهانی و چەند بابەتی کەشمان هەیە کە لەم ڕۆیە کە ڕۆژی جیهانیە، ئەویش ڕۆژی جیهانی هەنگوینە کە ئەزانین گرنگی و تایبەتمەندی هەنگ چەند گرنگە و لە جیهانا بە گشتی گرنگی پێ ئەدرێ و لە هەرێمی کوردستانیشا بە شێوەیەکی باش توانراوە زیاتر لە ڕێگەی کۆمەڵێک کەسی هەنگەوانەوە گرنگی زیاتری پێ بدرێ بۆی بە شێوازێ لە شێوازەکان بتوانن ئەو بەروبوومەی هەیە ساڵانە زیاتر گرنگی پێ بەن، چونکە ئەزانین لە ڕووی بەهای خۆراکیەوە بەهای خۆراکیەکی باشی هەیە و لە ڕووی ئەوەی کە زۆر جار لە بواری تەندروستی و پزیشکیشا بەکارئەهێنرێ بەڵام زۆر جار ئەوەی کە زۆر گرنگە ئاماژەی پێ بەین ئەوەیە پەیوەند چۆن بتوانین ئەو کەسانەی کە شارازاییان هەیە لە بواری هەنگەوانیا بە شێوازێ لە شێوازەکان کار لەسەر ئەوە بکەن کە ڕێژەکە ساڵ بە ساڵ ئەم بەروبوومە زیاد بکا بەڵام ئایا ئەگەر کەمەکە هۆکارەکان چییە دەستی مرۆیی یاخود هۆکارە سروشتیەکان کاریگەری هەیە لەسەر بەروبوومەکانیان جا بۆی زیاتر ئەمڕۆ گفتوگۆ بکەین میوانداری زۆر بەڕێز کاک کاروان نوریمان کردووە وەکو هەنگەوان کە بەڕێزیان ئیستا لە ستۆدیۆیە گەر بفەرموویت. کاک کاروان فەرموو. بەخێر بێی کاک کاروان. سڵاو لێ بێ بەخێر بێی فەرموو. بەخێر بێی. بەخێر بێی. بەخێر بێی کاک کاروان. بەیانی باش. زۆر بەخێر بێیت. بێگومان هەنگوینیشت لەگەڵ خۆمان هێناوە پێم وایە دوو جیاوازن بەڵێ پرسیارێکی هەموومانە وەکو بەیانەکەشمان شیرینترە بێ هەر لە سەرەتاوە بە هەنگوین دەست پێ بکەین. سەرەتا با لە ڕۆژەکەوە دەست پێ بکەین بەڕێزتان هەنگ ئەمەنە گرنگی و تایبەتمەندی هەیە کە ئەوا ڕۆژێکی بۆ دیاری کراوە؟ بە تایبەتی دەستتان خۆش بێ بۆ بەرنامەکە بۆ میوانداریەکە لەشتان ساغ بێ. سەبارەت بە هەنگ ئەگەر گرنگیەکی نەبێ ئەنیشتاین پێش چەنەها ساڵ لەمە پێش ناڵێ ئەگەر نەمانی هەنگ ڕووبات دوای 4 ساڵ مرۆڤایەتی لەناوەچێ. چونکە ئەو گوڵانەی کە ئەپیتێنرێت و بەرهەم یانی بەرهەمێن 80% لەلایەن هەنگەکانەوەیە ئینجا 20%ی لەلایەن مێرووەکانی ترەوە ئەپیتێنرێن بۆیە ئەو گرنگیە ئەگەر بەردەوام نەبێت و زیاد نەکا ئەم هەنگە لەناو بچێ وردە وردە مرۆڤایەتیش یان بەرەو لەناوچوون ئەچێ یان تووشی قەیران ئەبێ. زۆر باشە ئێمە لە هەرێمی کوردستان سروشتێکی جوانمان هەیە کە لەوانەیە ئەمەش هۆکارێک بێ بۆ ئەوەی کە برەو زیاتر بەین بە بواری هەنگەوانی. ئایا لە هەرێمی کوردستان تا ئێستا بە شێوەیەکی زانستیانە برەو بە بواری هەنگەوانی دراوە؟ خۆشبەختانە ئەوەنەی من سەیرم کردووە سەرنجم ماوە گەنجەکان تر دەستیان پێکردووە بەتایبەتی ئەوانەی کە دەرچووی کشتوکاڵ یان ئەوانەی کە لە لادێکان هەنگیان بەخێو کردووە گەیشتۆتە ئەو ئاستەی کە خەڵک تێبگا لەوانەیە کەسێکی ئاسایی تێنەگات لە ڕووی باشی و خراپی کوالێتی هەنگوینەکانەوە بەڵام هەنگەوان هەمووی ئێستا لەوە تێگەن چی بەخێوەکەن لە کوێ بەخێویەکەن بۆیە تا حەدێک یانی بەرەوپێشچوونیکی باشی بەخۆوە بینیوە. زۆر باشە. زۆر کات ئێمە باسی ئەوە ئەکەین کە بەردەوام لە لە هەرێمی کوردستان و بەتایبەتی لەو ناوچانەی کە زۆر شاخاوین زۆر گرنگیان ناوە بە بەروبوومی هەنگوین و بەخێوکردنی هەنگ ئایا ئەم ڕێژەیە ساڵ بە ساڵ لە باشییە بەرەو بەرزبوونەوە ڕوا یاخود ئەگەر کەم بووبێتەوە هۆکارەکەی بۆ چییە ڕوات؟ لە ڕووی هەنگوین یان لە ڕووی هەنگەوە؟ لە ڕووی هەنگ بەخێوکردن و بۆ بەرهەمهێنانی هەنگیش. لە ڕووی هەنگەوە ئەکەوێتەوە سەر ساڵ، ساڵی وا هەیە ڕێژەی فەوتان بە دەست تۆ نییە، ڕێژەی فەوتانی تیا زۆر زۆرە چونکە نەخۆشی بڵاوە یان سنوور کۆنترۆڵ نەکراوە هەنگ زۆر هاتووە، بەڵام بە عامەتەن بەرەو باشتر ڕۆیشتووە لەوەرە بەرەو خراپتر. ئێستا ساڵیشە بووە زۆر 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 خراپە، ساڵێک وەک 2021 80% هەنگ بڵێم فەوتا کەس یەعنی بەدواچوونێکی بۆ نەکرد چونکە هۆکارێکی ڕەیسی ئەوە بوو کە هەنگ زۆر زۆر هاوردە کرا، خۆشبەختانە لەم ساڵانەی 21 و 22 22 23 هەنگ زۆر زۆر بە کەمی هاوردە کرا، ساڵێک وەکو 22 ڕێژەی مردن هاتە خوار 5%، یەعنی ئەمە شتێکی زۆر زۆر باش بوو لە هەنگدارییا و ساڵەکەیشی باش بوو هەنگ تێر بوو یەعنی برسی نەبوو هەر مردن زۆر زۆر کەم بوو، بەڵام تر ئەگەر ساڵەکە باش بێ بە عامەتەن خەڵک هۆشیاری ئەوەی پەیا کردووە کە هەنگی نەفەوتێ و بەرەو باشتر بڕوا. زۆر باشە کاک کاروان بەڕێزت خاوەنێکی گەورەی پڕۆژەی لە بواری هەنگەوانیە ئەگەر باسێک لەو پڕۆژەیەت بکەیت؟ من لە 2012 خەریکی زراعە بووم هیچ هەنگێکم نەبوو یعنی هیچ خولیای هەنگێکیشم نەبوو بەس لە 2015 هەنگم بەخێو کرد تر لە 2019 کردم بە پرۆژە ئەم 2019 تر لەگەڵ ئەوەیە کە ئەڕۆشتین یعنی ئێمە من یەکێکم لەوانەی کە مەلیکە یعنی ئەو شاژنەی کە لە ناو سنوقێکا بەخێوەکرا مەجبور بووم بچم لە دەرەوە بیێنم یعنی ناو وڵاتە نەفەرێکی ئەوتۆی متمانە پێکراو نەبوو کە لێی وەرگریت و دڵنیا بی لێی. بیرم لەمە کردە وتم بۆ ئێمە لە ناوخۆ ئەم مەلیکە یان ئەم شاژنە پەروەردە نەکەین دابەشی هەنگەوانەکانی کەین و هەم هەنگەوانەکان ئیسفادە کەن هەم ئێمە و پارێژ نەبەینە دەرەوە. بۆیە خۆشبەختانە لە 2019 دەستم پێکرد الحمدللە بووینە متمانەی شوێنی خەڵکی ئەوەی کە هەنگەوانە و ئەوەی غەیری هەنگەوانیشە بەڵام تا ئێستاش لەگەڵیا بەردەوامین. زیاد لە چوار جۆر یان سێ جۆر بەرهەمەکانی هەنگ بەرهەمێنی لە باشە باسی تایبەتمەندیەکانی بەخێوکردنی هەنگ کەین بێگومان کە تۆ پڕۆژەیەکت هەبێ پێویستی بە جێگەیەکی باشە پێویستی بەوەیە کە ژینگەیەکی لەباری بۆ بڕەخسێنی ئێوە بۆ ئەم پڕۆژەیەتان چۆن توانیتانە ئەم شوێنانە دابین کەن؟ ئێمە ئێستا حالەن لەم دەقەیە سێ ناوچەمان هەر بە کڕین کڕیوە چونکە ڕاستەکەی ئەمانە ئێمە گەرمیانی پێکەین نیمچە گەرمیانی پێکەین کوێستانیش پێکەین ئێستا حالەن لە ناوچەکانی منتیقەی باڵەکایەتیە کە لەو شوێنەیە ئێستا سەرما دە یانی ناتوانین دانیشی لەبەر سێبەرە بۆیە ئەو ناوچانەی کە بە پێی وەرزەکان گۆڕیومانە کڕیویشمانە شوێنەکان لەبەرەی زۆربەی شوێن ئەو شوێنانەی کە هەنگکانی بۆ بی خەڵەکە ناڕازیە کە تۆ هەنگکانی بۆ بی هۆکارەکەشی نازانین تەوانێ لەوانەیە لە حەسادەت بێ یان شتێک بێ گرنگ نایەڵن بەڵام بە عامەتەن ئێمە شوێنەکانمان بۆ کڕیوە بۆ ئەوەی کە نەبین بە بار بەسەر خەڵکەوە و خۆشمان ئیشەکانمان بە ئاسانی بڕۆ. زۆر باشە من لە social media گوێم لە هەندێ لە هەنگەوان بوو باسیان لە بە قاچاخ هێنانی هەنگ ئەکرد ئایا ئەمە تا چەند کاریگەری هەیە لەسەر ئەوەی کە کاریگەری لەسەر بەرهەمی ناوخۆی خۆمان هەبێت؟ هێنانی قاچاخ لە هەموو کەرتێکا لە هەموو بوارێکا 100% تەئسیرەکا بە تایبەتی ئەگەر بەرهەمەکە یەکێک بێت لە بەرهەمەکانی هەنگ ئێستا بەرهەمی هەنگوین تا ئەم دەقەیش لە زالێت کۆنترۆڵ نەکراوە، هەنگ تا حەدێکی زۆر کۆنترۆڵ کراوە، ساڵێکی وەکو ئەمساڵ زۆر زۆر بە کەمی هاتووە، هەم هەنگەوانەکە ئەتوانێ ئەو هەنگە بەخێو کا بیفرۆشێتەوە بە نرخێک بەیانی پێویستی بەوە نەبێ بچێ هەنگ لە دەرەوە بێنێ و هەم بە خۆیشی پێ بژیێنێ پێویستی بە حکومەت نەبێ بیژیێنێ. بۆیە قاچاخهێنان تەنها هۆکاری ئەوە نیە بڵێن بەرهەمی ناوخۆ کەمەکاتەوە خەڵک ئیشەکە ناکا، نەخۆشی لەگەڵ خۆشیایانێ. یانی فەوتانی هەنگەکان هۆکارێکی ڕەئیسی ئەوەیە کە هەنگ لە دەرەوە یەت، جا هەنگ خۆی بێ یان. لەوانەیە ئەو هەنگە لە سروشتەکەی خۆی کە هاتووە لەگەڵ ئەم سروشتەی ئێرەیا نەگونجێت و ببێتە هۆکاری و کە زیان بە هەنگەکانی دیکەش بگەیەنێت. هۆکاری نەخۆشیەکەیەتی ژینگەکەی بەس تەنها خۆی ئەفەوتێ بەڵام کە نەخۆشیەکی هێنا بڵاوی ئەکاتەوە هەنگکانی تریش ئەیگرێ هەنگکانی تری ئەوەی کە لەناو کوردستانی خۆشمانە ئەفەوتێن. زۆر باشە ئەزانین کە هەنگ پێویستی بە شیلەی گوڵەکانە بۆی کە بتوانی بەرهەمی هەنگوینێکی سروشتی لێ دەست بکەوێ بە پێی پێویست ئێستا شیلەی باش هەیە کە هەنگەکان بتوانن وەری بگرن و ئەو شتانانەمان بۆ دروست کەن؟ خۆی وەکو بیدایە وتم بە پێی ساڵەکە فەرق ئەکا ئێستا ساڵێکی وەکو پار ئەمەندە هەبوو لە خۆیشی زیا بوو یەعنی من ئەموت ئەمساڵ لەوانەیە زەردەواڵەی زەردەواڵە هەنگوینیشی هەبێ یەعنی ئەمەنە شیلەکە زۆر بوو یەعنی تر کەسیش نەیەزانی مەوزوعەکە وتم خوا ناردی پرسمان بە کەس بە کەسمان نەکردووە ئەی نێرێ ساڵێک وەکو ئەمساڵیش هەنگ ئەمەنە برسیە یەعنی قەناعەت پێ بکە گەرمیانم پێ کردووە هێناومەتەوە نیمچە گەرمیان هێناومەتە کوێستان بردومەتە کوێستانتریش تا ئەم دەقەشی لێی نەیە یەعنی بە شەرتێک لەوانەیە هەنگ کەسێکی ئاسای ئەم هەموو شوێنەی پێ نەکا ئەم هەموو زەحمەتەی لەگەڵا نەکرد وتومانە یەک شیلێکی سروشتیمان دەستکەوێت دوویش هەنکە ئێمە تەغزیەی نەکەین مەسرەفی زیاترمان لەسەر کەوێ بە هەمان شێوە نەیاوە یەعنی شیلەکە ئەمساڵ نیە بەس بەس بە پێی ساڵ زۆر زۆر فەرقە. باشە ئەو شوێنانەی پێیەکەی کاک هەروان لەگەڵ ئەو سروشتەی ئەوێ ئەتوانێ خۆی بگونجێنێت؟ کوردستان بە عامەتەن یەک سروشتی هەیە یەعنی زۆر زۆر فەرقی نیە لە. لەو گەرما و سەرمایە؟ ئا هەنگ خۆی ئەبێ تۆ بیر کەیتەوە بزانی ئەو چی ئەوێ تۆ بۆی بکەی نەک تۆ چیت بێ بۆی بکەی هەنگ بە عامەتەن حەزی لە پلەی گەرمی نێوان 25 بۆ 35 پلەیە لەو پلەیە ئەبێ بۆی فەراهەم بکەی ئەگەر بۆت کرا ئەگەر بۆیشت نەکرا دەسەڵات نیە مەجبور بابەتی تری بۆ بگریتە بەر بەڵام بە عامەتەن حەزی لەو پلە گەرمیە جا لە هەر شوێنێکی جیا نابێ بەڵام لە کوردستانی خۆمانە الحمدللە گەرمیانمان زۆر نزیک یعنی گەرمیان و کوێستانی ئێمەش زۆر دوور نییە وەکو شوێنەکانی ئێران و تورکیا ئەمانە کە 24 سەعات ئەوەنە ئەبڕن تا ئەگەنە گەرمیانی ئێمە لەوانەیە بە سێ سەعات بگەینە گەرمیانی خۆمان ئاسانترە و لەگەڵ ژینگەکەشیا بە تەئکید ڕاهاتوو هیچ کێشەیەکی نییە. زۆر باشە کاک کارۆن وەک شارەزایەک لە بواری هەنگەوانیا چ وەرزێک بە دیاریکراوی زۆر گونجاوە بۆیە بڵێین لەو وەرزەیا ئەتوانین بڕێکی زۆر لە هەنگوین بەرهەم بهێنین. خۆی هەموو بەروبومێک لە جیانا کاتێکیە پێ ئەگات. ئێستا بڵێن قۆخ ئەڵێن کاتی فڵان مانگ پێ گەیشتووە، هەنار ئێستا حالێن ناخورێ لەوانەیە مانگی داهاتوو یان مانگی دوو مانگی داهاتوو لێ کرێتەوە بخورێ. هەنگوینیش بە هەمان شێوە یەعنی کاتی پێگەیشتنی خۆی هەیە کە ئەکرێ بڵێن لەم مانگە ئێستا فەرق ئەکا ئێستا لە ناوچەی گەرمیان لە مانگی پێنج بۆ شەش کاتی پێگەیشتنی هەنگوینی گەرمیانە. ئەگەینە سلێمانی لە مانگی شەش بۆ حەوتایە ئەگەینە ناوچەکانی شارباژێر ئەوان لەوانەیە لە بەینی پانزەی شەش بۆ یەکی هەشتا بێ ئێستا ئەو ناوچانەی کە ئێمە بمەوە بردوون کە بەرزیان لە 2300 کیلۆمەتر لە ڕووی ئاستی دەریاوە بەرزن لە بەینی پانزەی هەشت بۆ پانزەی نۆیە یانی فەرق ئەکا بەین ناوچەکان. با بینە سەر بەخێوکردنەکەی یانی زۆر کات ئێمە مازانین لە ڕابردووە لە دارا لە سروشتا بەخێویان دەکردن شوێنیان بۆ دابین نەکردن یاخود زۆر جار لە ناوچە سەختەکانە بۆ نمونە لە قەندیل و لەو شوێنە سەختانەیە هەر لە ناو شاخ و سروشتەکەی خۆیانە بەڵام چاودێریان نەکردن ئێستا هاتووە ڕێگاکان ئاسان کراوەتەوە یانی سنوقی تایبەتی بۆ کراوە تۆ توانین لەبەر دەستی خۆتا بێ و بتوانین ژینگەکەیشی بۆ لەبار کەی. بە بۆچوونی بەڕێزتان ئەو ڕێگا سروشتیەی ئەوسا باشترە یاخۆ ئەو ڕێگایەی کە ئێستا دەست ئەتوانین بڵێین دەستکردە یانی تەنانەت ئەتوانین شانەکانیشی بۆ دانێی کە ئەو خۆی دروستی ئەکرد تۆ کامیانت پێ باشە؟ هەردووکی ئەگەر بیرکردنەوەمان بگۆڕین لەسەر ئەوەی من چۆن بیبینم تۆش وا بیبینی لێک تێگەین بەڵام مەوزوعی سروشتی بوون و نا سروشتی بوونەکەی لە ڕووی quality هەنگوینەکەوە هەمووی یەک شتە یانی هیچ فەرق ناکا ئەوەی لە سنوقەکا بەخێویەکەی ئەوەی لە دارێکا کە دۆزراوەتەوە تەنها ئەوەی فەرق ئەکا ئەو کەسەیە کە ویژدانی بەکار هێنابێ لەو سنوقەیا شتی بەکار نەهێنابێ یانی بەس ئەم دوانە فەرقە ئەو هەنگەی کە لە دارێکا هەنگوین کۆ ئەکاتەوە لەگەڵ ئەو هەنگەی کە لە سنوقێکا هەنگوین کۆ ئەکاتەوە هەمان ئەو گوڵەیە کە یەک ئەچنە سەری یانی هەردووکیان هەمان گوڵن بۆ ئەوەی کە تۆ بتەوێ ئابووریانە بێت و سەرکەوتوو بێ ئەوی تریان نابێت. چونکە ئەوی تریان نە تۆ ئەتوانی کۆنترۆڵی نەخۆشی بکەی نە ئەتوانی زیایی کەی نە ئەتوانی هەنگوینی بە ئاسانی لێ وەرگری ئەو دارەی کە تۆ دروست لە ناویایەتی ئەگەر یەک جار بڕیت جارێکی تر ناتوانانی دروستی کەیتەوە ئەو دارە بەڵام سنۆقەکە لاینگسترۆس ئەمە زانایەکە لە هەشت ساڵەکانا دروستی کردووە یعنی تا ئەم دەقەیەش هیچ گۆڕانکارێکی بەسەر ئەم سنۆقەیان نەهاتووە تەنها گەورە و بچووکی کراوە حەجمەکەی بۆیە ڕێگایەکی زۆر زۆر سەرکەوتووە کە لە سنۆقا بێ لە ڕووی quality هەنگوینەکە وەکو هەنگوین هیچ فەرق ناکا ئایا لە دارێکا بێ یان لە ناو سندوقێکا بێ. زۆر باشە لەگەڵ ئەوەی کە ئێستا ئێمە دنیا دنیای تەکنەلۆژیایە و هەمیشە لە social media بابەتەکان بڵاوەکەینەوە تا چەند گرنگە ئەو بابەتانە یاخود ئەو تەکنیکە زانستیانەی کە ئێستا هەیە بە شێوەیەکی ئەکادیمیانە لە social media کانە لە account ەکانە ئەو زانیاریانە بڵاو بکرێنەوە هەتاوەکو بتوان کە سوود بەو هەنگەوانانی دیکەش بگەیەنرێت کە خەریکی پەروەردەکردنی هەنگن بۆ ئەوەی کە هەنگوینێکی باش بەرهەم بهێنرێ وەک زانین لە ئێستادا خەڵکانێکی زۆر لەوانەیە سەرقاڵی بەخێوکردنی هەنگ بن تا چەند گرنگە ئەو زانیاریانە بڵاو بکرێنەوە؟ 100% گرنگە بەڵام کاری هەنگداری ئەگەر دکتۆرات هەبێ ئەگەر پڕۆفیسۆر بی ئەگەر ماستەر یان هەر شەهادەیەکی تر هەبێ لە ڕووی هەنگداریەوە هیچ تەئسیرێ لە هەنگەوان ناکا ئەگەر ئەزموونی نەبێ. وە پێچەوانیشەوە ئەبێ ئەزموونی هەبێ ئنجا یانی زانیاریشی هەردووکیان یانی هەردووکی تەواوکەری یەکترن بەڵام ئەزموون نەبوون لە کاری هەنگداریا وەکو وابێ یانی هیچ نەکردبێ بۆیە لە هەردووکیانە ئەبێ هەر یانی هەردووکی پێویست ئەزموونەکە بە تایبەتی چونکە زۆربەی کات تۆ زانیاریە بڵاوەکەیتەوە بەشە بچووکەکانی ئەو زانیاریە لە ئەزموونەکەیا دەرەکەون. یانی ئێستا من لە کاتی پەروەردەکردنی شاژنە بۆی ڕوون نەکەیتەوە کابرا ئەڵێی کاکە ئەم و ئەم و ئەمە بکە شاژنەکە و پەروەردە بێت سەیرەکەی نەقس لە ئیشەکەیا دروست دەبێت زانیاریەکەی هەیە بەڵام ئەزموونەکەی نیە بۆیە ئەزموونکردن یانی تەواوی یەک یانی 50% پێویستیان بە ئیشەکەی. زۆر باشە کە ئەم بابەتە ئەوەنە گرنگ بێت و وەکو خۆشت ئاماژەی پێی ئەما لە کۆنەوە کۆمەڵێک لە کەسانی زانا توانیویانە لەسەر ئەم بابەتە قسە بکەن یاخود وتەیان هەبێ لەسەر ئەوە لای خۆمان چەند گرنگە بۆ نموونە ناوەندە ئەکادمییەکان بە تایبەتی کۆلێژی کوشتوکاڵ لە ناو زانکۆی سلیمانیە گرنگی بەم بابەتە بەن بۆی خوێندکاران بتوان ئەو پڕۆژەی جەنابتانەتانە خۆیانی تیا ببیننەوە چونکە ئەگەر تۆ بە ڕێگەیەکی زانستیانە لەگەڵ ئەم بابەتەیا بڕۆی ئەتوانی بەرهەمێکی باشت هەبێ و ئەشتوانی بە شێوەیەکی زانستانە کار لەسەر ئەم بابەتە کەی. زۆر زۆر تەواوە خۆی پرسیارەکە هەر زۆر زۆر لە جێی خۆیایەت و جوانیشە کێشەکە لێرە ئەوەیە ئەو کەسانەی کە مەسولیاتی ئەم ئیشەیان لەسەر هە پێی هەڵناسن. ڕاستە. یەعنی ئێستا کەسێکی هەنگەوانی ئاسایی ناتوانێ ئەم ئیشانە بکا. یەعنی مە کولفەی ئەوێ چونکە هەر توێژینەوەی لەسەر هەنگێکی کولفەی ئەوێ. هەنگەوانێکی ئاسایی ناتوانێ ئەمە بکا. هەر بەحسێک ئەکرێ جا نەفەرێکی خوێندکار بێ یان نەفەرێکی ئاسایی بێ هەر پارەی ئەوێ. ئەمانە نەف یەعنی هەنگەوان هەموو ئەوانەی کە لە کوردستان هەنگەوانن بە عامەتەن باس کەین باسی ڕێژە ناکەین بە عامەتەن ئیشی دووەمیانە. چونکە ئیشی یەکەم حکومەت لەلایەک کۆنترۆڵی سنوورەکان ناکات تا بژێوی خۆی لەسەری بێت تا بچێت ئەم شتانەی بۆ بکات و لەسەریشی نەکەوێت خۆی گرنگە وەیە هەر بابەتێک کە تۆ دەستی ئەیتێ بە زانستی بکرێ هەر بابەتێ بە زانستی نەکرا ئاخیرەکەی هەر فەشەلێنێ بەڵام درەنگ و زوو ئەکەوێ لەوانەیە لە دوو ساڵا سێ ساڵێ کۆتایی بە شتەکە یەت ئێوە ئەوانیشی زانستین بە ئیشیش یەکن لە زۆربەی کات هەنگکانی شەنە فەوتێن هۆکارەکەی لە چیایە کۆنترۆڵی سنوور نەکراوە بە هەر زانستیش بێت کە تۆ لێرەو من بەخێوی مناڵێ بەخێوەکەم دانەیەک زلێکی لێیە جارێکی تر بەخێوی دەو جارێکی تر زلێکی لێیە یانی بەم شێوەیە وردە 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 ئەوەیشی کە بە زانستی بەخێوەکە تاقەتی لە ئیشەکە نامێن بەڵام ئەگەر وەکو جەنابت وتت سەرچاوەی بگرێتەوە و هەموو کەسێک کە بە زانستی بەخێو کرا سنوورەکان کۆنترۆڵ بکرێن لە هەمان کاتە هەم هەنگەوان تەواو تەواو سوود دەبێ هەم پشت بە هیچ شوێنێک دەرەوەی چونکە ئەو وڵاتیش کاتە نابەستێ. تێڕوانینەکە و درێژخایەنە وەک لەوەی کە تۆ کورتخایەن بێت چونکە دەرەو کەسانی هەنگەوانن من زۆر جار بیستومە بەداخەوە یانی ساڵێک بەرهەمێکی باشیان هەبوو بەڵام ساڵی داهاتوو چونکە پلانی نەبووە نەیزانیوە چی شێوازێکی تر بەکار بێنێ لەوانەیە ڕێژەیەکی زۆری هەنگەکانیشی لە دەست دابێ کەواتە ئەتوانین ئێمە ناوەندە ئەکادمیەکان ببەستینەوە بەو پڕۆژانەوە هەم دەستی کاری ناوخۆیی زیابێ هەم بشتوانین بەرهەمێکی باشمان هەبێت. گومانی تیا نیە ئێستا مامۆستا برایم. لەم ماوەی پێشوە بەشێکیان کردەوە بەشی هەنگ لە یان زانکۆی پۆلیتەکنیکی ئەوەی چوارچرایە یان مەحەدەکە بەشێکیان کردوەتە بەشی هەنگە یانی ئەمساڵ زیا بوو الحمدللە کێشەکە لێرە ئەوەیە ئەگەر بکرێت و یانی ناوەندەکانی کە بەرپرسن لەم ئیشە هەوڵی بۆ بەن تەئکید یانی هەم حکومەت لە زۆربەی زۆری ئەو کەسانە دوورەکەوێتەوە کە ئەیانەوێت دامەزرێن هەم ئەو کەسانیش کە دەرچووی کشتوکاڵن زۆربەی زۆریان ئەوانەی کە من تا ئێستا بینم تەعینات زۆر زۆر کەمە ئەگەر هەشبێ یان شتێکی زۆر زۆر یانی کەمە شتێکی ئەوە نییە کە پشتی پێ بەستێ خۆی ئەچێ ئیش دەست ئەکا بە ئیشەکە جا لە کاری هەنگەوانیە بێ یان لە کارێکی تری کشتوکاڵی ئەبێ. زۆر باشە ئینجا سەرکەوم پێم خۆشە ئاماژە بە شتێکیش بەم لەوەی کە ئەمساڵ شانزەیەمین کۆنفراسی کۆمەڵەی هەنگەوانانی ئاسیا بەڕێوە چوو کە کۆمەڵێک هەنگەوانی بە ئەزموونی کوردیش تیایا بەشدار بوو بەسام کاک کاروان خۆشی تیایا بەشدار بوو و بە خۆشحاڵیشەوە یەکێک لەوانەی کە پلەی یەکەمی بەدەستهێنا هەر کورد بووە لەم کۆنفرانسەیە لە ناوچەی خەلیفان کە بە داوای لێبوردنەوە ئێمە نەمانتوانی بانگێشتی بکەین بۆ ستۆدیۆ، بەڵام ئەمە مایەی خۆشحاڵیە بۆ ئێمە لەوەی کە کوردێک بتوانێت لەم کۆنفرانسانەیە لە بوارە ئەکادیمیەکان و لەم بوارانەشا بتوانێت پلەی یەکەم بەدەست بێنێ. کەواتە کاک کاروان ئەنجامدانی ئەو جۆرە کۆنفرانسانە تا چەند گرنگە بۆ هەنگەوانان؟ بەداخەوە ئەو کەسەی کە یەکەم بوو برادەرێکی زۆر زۆر خۆشەویستم فەر کاک فەرهەنگە لە ناوچەی خەلیفان هیچ پێشوازێکی ئەوتۆی لێ نەکرا لە چاو ئەوەی کە یەکەم بوو. یەعنی ئێستا ئێمە ئەگەر نەفەری شوێنێکی تر بوایە ئەبوایە پێشوازیەکی لێ کرایە یان لەم یەعنی چونکە تۆمە سەرچاوەیەک نیە بۆ خۆی لە لەوانەیە لە ڕووی داهاتەوە سەرچاوەیە بێ زیاکا بۆ خودی خۆی بەڵام ئەمە سەرچاوەیەکە بۆ وڵاتەکە تۆ ئەمە بە وڵاتانی ئاسیا و عەرەبی سەلمان کە تۆ هەنگوینی لەوان باشترە ئێمە لە سێ جایزە لەوێ لە هەنگوینی تەبەلور کە لای خۆمان پێیان وایە هەنگوینێکی عادیە کە ئەوەی شەهادەی لەسەرە پلەی یەکەم لە ناوچەی دیالە نەفەرێک بە ناوی ئەبو ئەوس کە پلەی یەکەمی بەدەست هێنا هەر لە ناوچەی عێراقە دووەمیشیان شیلە بوو سین هەرسێ پلەکەی بەدەست هێنا چونکە تا ئەم دەقەیەش ئەگۆکو شکاندنی بەرهەم نەبێ تا ئەم دەقەیش سین حیچ یعنی نەفەرێک نییە لە مستەوایەوە بتوانێت کە بەرامبەری بوەستێت لە هەنگوینی شیلەیە بۆیە کەس هیچ پلەیەکی بەدەست نێنە هەرسێ پلەکە سین بوو و پلەی بەشێکی تر لە پێشبڕکێکە هەنگوینی شانە بوو کە کاک فەرهەنگ بوو پلەی یەکەمی دەست یعنی لە سێ جایزەکە دوو دوانی عێراق بردی یەکیان لە کوردستان وەک وتم بەس بەداخەوە کاک فەرهەنگ ئەو پێشوازیەی کە ئێمە لە چاوەڕێمانە کرد لێ بکرا لێ نەکرا. ئێمە دەستخۆشی لێ ئەکەین بە هیوای سەرکەوتن، بەڵام ئەوەشی کە گرنگە ئەمە تا چەند گرنگە دەرگا بە ڕووی هەنگەوانان و ئەو کەسانەی کە توانیویانە بە شێوەیەکی زانستی لەم بابەتەیا کار بکەن نەک هەر لە ناوخۆ ئاوا دەستێک بەرنە دەرەوەی وڵات بۆی بەشداری بکەن چونکە بێگومان ئەم شێوازی کۆنفرانسانە چەنە تۆ توانی پلەیەکی باش بەدەست بێنی ئەمەنە ئاڵوگۆڕی فکریشی تیایە شێوازی بەخێوکردنەکان گۆڕانکاری بەسەرایە چا لەوانەیە لە وڵاتی وەکو وڵاتێکی وەکو سین جیاوازتر ئەوان ڕێگەیان گرتبێتە بەر بۆ بەڵام ئەمە وا لە تۆ کا چەنە تۆ زانیاریت هەبێ ئەونەی کێک بچێتە سەر کەواتە ئەمانە چەند گرنگە بۆی کە بەردەوام ئەم ئاڵوگۆڕە هەبێت بۆی کە بە شێوازێ لە شێوازەکان زانستەکە دەوڵەمەندتر کەی. بە تەئکید تۆ لەوێ هەنێ بابەتی عیلمی باس دەکرا سەبارە بە پرۆپۆلس هەنێ مادەیان دۆزیبوویەوە کە شەش مادە بوو ئێمە هەر نەمان بیستبوو بەڵێ. یەعنی سین لە پێشەنگە لە هەموو کەرتەکانا لە ڕووی خۆراکی شاهانەوە لە ڕووی هەنگوینەوە لە ڕووی هەر بابەتێکی ترا بێ. بەڵام کێشەکە لێرە ئەمەیە ئێمە من لەوانەیە تا ئێستا بۆ پێنج شەش شوێن ڕۆیشتبین سەبارەت بە جا ئەپیمۆندیا بووبێ یان ئەم ئاسیایە بووبێ یان هەر شوێنێکی تر بووبێ ڕۆیشتوو ئێران بووبێ ڕۆیشتوین حکوومەت دەستگیرۆدی کەسی نەکردووە هەر کەسێ لەلایەن خۆیەوە هەستاوە بەم ئیشە یانی هەموو ئەرک و ماندوو بوون و ینەکانی لەسەر خۆی بووە ئێستا ئێمە ئەو گرووپەی کە ڕۆشتین بۆ سعودیە دوانزە نەفەر بووین شەشیان ناوچەی ناوچەکانی عێراق بوو شەشیشیان لەم لا بووین، یان بڵێن لە مەنەچەوەی کوردستان بوون، چوارمان کورد بوون و دوانیشیان خەڵکی موسڵ و لای زاخۆ زوماری پێڵم بەخوا ناوێکی لەو بابەتانە بوو. ئەمانە هەمووی لەسەر ئەرکی خۆیان هەستابوون. یانی هەر دەستکەوتێکیشیان دەستکەوتووە بۆ خەڵکی کوردستانە، خەڵکی کوردستان متمانەیەکی بۆ دروست دەبێت کە ئایا ئێمە هەنگوینێک بەرهەم هێنین لە جیهانا بوونی نییە. یانی ئێستا حالەن لە 2009 شا لە پاریس ئەوە سەلمێنراوە، جارێکی تریش لێرە ئەمە سەلمێنراوە کە ئەمەش کێشەکە لەوەیە. نەفەرێک نیە دەستی ئەمانە بگرێ بڵێ کاکە وەرە تۆ سەر لەسەر ئەم ڕێیە بڕۆ هەمووی کە پێی هەڵەسێ یەک نوێنەرمان نیە کە ئەچین بۆ ئەوێ هەر کەسێ لەسەر ئەرکی خۆی هەڵەسێ دوویش هەر دەسکەوتێکمان دەست یانی بە فیڕۆ ئەچێ یانی ئێستا ئەوەی ئەوان کە ئەیان کرد زۆر زۆر جیاواز بوو لەگەڵ ئێمە ئێمە کە لێرەوە ڕۆشتین چونگە نوێنەرمان نەبوو هیچ بەحسێکمان نەبوو لەوێ یانی هیچ شتێکمان نەبوو ئەوەی ئەوان ئەیان کرد هەمووی بە داتا بوو هەمووی یانی بە شێوازێک بوو خۆت ئەسوڕمای کە لەسەر ئەوەی کە ئەوان گەشتونەتە کوێ ئێمە هێشتا لە کوێین. زۆر باشە کاک سەرکەوت جا با بێینە سەر نرخەکانی هەنگوین لە بازاڕەکانە لەوانەیە ئێمە کاتێک کە ئەچین هەنگوین بکڕین نەزانین کوامە ئەسڵە و کوامە عادیە لە هەنگوینەکە و لە کاتێکشا هەمووشی نرخێکی زۆری لەسەر بێت وەک ئەزانین هەنگوین بە یەکێک لە خواردنە گرانەکان دائەنرێت لە تەواوی جیهانا نەک تەنها لە هەرێمی کوردستان کاتێک کە ئێمە ئەچین بۆ بازاڕ کە هەنگوین ئەکڕین چۆن ئەو هەنگوینە جیا بکەینەوە؟ خۆی ئەم پرسیارە هەموو نەفەرێکمان لامان دروست بوو هەمووشی لایەتی. کێشەکە لێرە ئەوەیە. هەمووشمان قەلەقین. هەموومان قەلەق. من وتومە بە عامەتەن باسی کوردستانی خۆمان کەین، خۆمان هەنگوین خۆر نین بە عامەتەن باس کەین و دوایە وتومە ئەگەر هەنگەکە بگرم ئاوا بیگوشم هەنگوینەکەی لێ دەرچێ خەڵک باوەڕ ناکا ئەسڵ ماوە یانی وا بێ متمانەیی دروست بووە. کێشەکە لێرە ئەوەیە ئەگەر یەعنی من گەشتمەت ئەو قەناعەتەی هەنگەوانەکەت ناسی پرس بە کەس مەکە. کوردستان یەکێکە لەو شوێنانەی کە کەمترین کەمترین ئەوەی ئێمە ئەیبینین لەوانەیە زۆر کەسی ئاسایی نەیبینێ ڕاستە. کەمترین غەش ئەکرێ لە هەنگوینا. ئێمە تا ئەم دەقەی لە کوردستانی خۆمانا ئەوەی کە من بینیبێتم بیستبێتم هەنگوین دروست ناکرێ. ئێستا لە وڵاتان کێشەکە ئەوەیە هەنگ نایبینێ هەر هەنگ یەعنی هەنگ بوونی نییە هەنگوین هەیە. ئەمە کێشە کوردستانی خۆمان الحمدللە ئەمەی تیا نییە چونکە بە هەر شێوازێک ئەگەر وا گریشمان عادیش بێ هەنگوینەکە لەلایەن هەنگەوە پەروەردەکە هەر چۆنێ بێ زۆر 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 quality باشترە لەوەی کە هەنگوینە بێ لە دەرەوەی وڵات بێ بەڵام بە عامەتەن نرخ پێوەر نییە بۆ باشی و خراپی هەنگوینەکان یان موختەبەر یان لە ئەساس ئەساس من موختەبەریش زۆر زۆر لەوانەیە کابرا دەستی پێ نەگا بەڵام ئەو هەنگەوانەی کە لێ ئەکڕی کەسێک بێ ویژدانی هەبێ. ناڵێم کەسێ بێ فڵان بەس ویژدانی هەبێ تەئکید بە ئەو هەنگوینەیە کە تۆ ئەتەوێ. باشە ئێستا هەر ئەم دوو جۆر هەنگوینەی کە تۆ هێناوتە بەڵێ. ئەگەر بینەرەکانیشمان بیبینین زۆرمان هەموو ڕۆژانە بەرچاومان کەوتوە لە بازاڕەکان یانی ڕاستەوخۆ من ئێستا ئەڵێم ئەو قوتوەی سەرەوەیان لەوانەیە ئەوەی خوارەوەیان زیاتر باوەڕپێکراو بێ ئەو شانەیە بۆچی ئێمە وامان لێهاتوە یانی هەست دەکەین ئەمەیان بە شێوازێ لە شێوازەکان لەوانەیە بەبێ هەنگیش بەخێو کرابێ ئەم جیاوازیە چیە کاک کاروان؟ ناڵێم جیاوازیەکە متمانەکە نەماوە لە ڕووی ئەوەوە لە یەک شوێنەوە نیە ئێستا ئێمە زۆربەی شوێنەکان متمانەمان نەماوە هەر بە هەنگ نییە بەڵام هەنگوین یەکێکە لەوانەی کە متمانەکەی لای خەڵک زۆر زۆر کەم بووەتەوە لە ڕووی ئەوەی کە وا هەست دەکەن کە هەر شتێک بەردەستیان کە و عادیە یعنی حیچ یعنی ئەشیەی تێ سوور سوور نەفەرەکە تۆ ئەناسێ کێشەیەکی نییە گومانیشی هەر هەیە یعنی نازانی چۆن بۆی ڕوون کەیتەوە بەڵام من ئەوەنە ئەزانم ئەڵێم هەموو هەنگەوانێک بە ویژدان کاتی پێگەیشتنی هەنگوین پانزە ڕۆژ پێش ئەوە ئەم سنوقە وەکو سنوقی دار لێیەکا هیچ شتێکی نایەتێ کە پانزە ڕۆژ پێش ئەوە ئەم سنوقەی هیچ نەیایە چی تیایە ئەو سنوقە چونکە هەنگەکان بە هەنگوین و هەڵاڵە ئەژین واتە بە سەرچاوەی پڕۆتین و بە سەرچاوەی ڤیتامینات ئەژین ڤیتامیناتەکانی هەنگوینەکەیە پڕۆتینەکەشی هەڵاڵەکەیە کە تۆ پانزە ڕۆژ پێش ئەوە چونکە وەکو وتم کاتەکانمان جیاوازە بۆ هەنگوین. پانزە ڕۆژ پێشەوە هیچت نەیایە بردت بۆ کاتی وەرزی شیلە واتە بۆ کاتی پێگەشتنی وەرزی شیلە چی هەنگوینی تیایە چی شتی تیایە ناو ئەو سنوقە خاڵی ئەکاتەوە لە بێچوەکانی ئەو سنوقەت سفر ئەبێت و هیچی تیا نامێنێت کە ئەیبەیتە داخڵی وەرزی شیلەکەی هەرچی هەنگوینی بۆیە هەرچی شتێکە بۆیە تۆ دڵنیای لە گوڵەکان وەری گرتووە هیچ غەشێکی تیا نییە و ئەو خۆیشت دڵنیای و ئەو نەفەرانیش دڵنیان یان بە شێوازی بە شێوازێکی تر نمونە پێنج شانە هەنگی تیایە تۆ ئەیبەی بۆ کاتی وەرزی شیلە کە بوو بە شەش شانە تۆ دڵنیای ئەم شانەی لەو شوێنە زیایی کرد. کەواتە ئەم شانەی دڵنیای 100% هەم لە خۆ لەگەڵ خۆیا مورتاحی هەم لەگەڵ ئەو کەسیشی ئەیتێ 100% بەڵام وەکو ئەوی کە من ئا بە جیای کەمەوە موختەبەر جیاوا جیای ناکاتەوە یانی ئاوا سەیری کات جیای کاتەوە. ڕاستە ئێمە زۆر جار پێمان ئەڵێ بیبەرە ناو سەلاجەوە گەر بەستی ئەمە نازانم چییە ئەمە باش نییە یان نەیبەست ئینجا دوایەوە زۆر ڕێگا هەیە بۆ بۆ ئێمەی هاوڵاتیان پێمان ئەڵێن باشترین جێگا بۆ هەڵگرتنی هەنگوین لە ماڵەوە بێ یاخود کە تۆ بەکاریێنی ئایا لە ناو سەلاجەی و شوێنێکی ساردکەرەوەیا بێ یاخود لە چ کەشێکا بێ باشە؟ ئەم شانانە هەموو کەسێکی ئاسایی بزانێ لە ناو سنوقا پلەی گەرمی لە نێوان 25 بۆ 35 دایە بەڵێ. یانی بە تایبەتی 35 بۆ ئەم هەنگوینە لە ناو سنوقا خراپ نابێ بۆ لە لای من خراپ ببێ یەعنی بۆ ئەم هەنگوینە لە ناو سنوقەکەیا تەبەلور ناکا نایبەسێ بۆ لای من ئەیبەسێ هەر هەمان هەنگوینە یەنی تۆ لای تۆ ئەیبەسێ هۆکارەکە ئەوەیە ئێمە شێوازی هەڵگرتنمان خراپە یەکێک لەوانە نابێ هەنگوین بە هیچ شێوازێک کە ئێستا سەرم هەڵپچڕی بوەستم بە دیارەوە تا تێری لێخۆم دوای کە سەرم ڕچی دایخەرەوە یەعنی هەوا بەرکەوتن هەڵمژینی شێ ئەکات بە تایبەتی لە وەرزی زستانا دوو ئەبێ ئەو شوێنە ڕووناکی بەر نەکەوێ بە تایبەتی یان ڕووناکی یان تیشکی خۆر ڕاستەخۆ یان ناڕاستەخۆ یانی لە شوێنێکی نا ناعەقل کەوانتەرەی بێ شتێک لەو بابەتانە هەر ناو ماڵ بێ کەپس بێت و خۆری بەر نەکەوێ و دوای ئەوەش لە پلەی بینی 25 بۆ 35 بێ باشترین پلەی بۆ هەڵگرتنی هەنگوین بەڵام کێشەکەوەیە توانی بکەیتە سەلاجەوە وەکو کێشە کێشەی نییە بەڵام کێشەکە لەوەیە ئەگەر یەک نەفەسی تیا بێ شێ هەڵەمژێ کە شێشی هەڵمزی هەڵمژی ئەبێتە هۆی دابەزینی quality هەنگوینەکە خۆی هەنگوین. ئەبێ ڕێژەی شێکەی 17% بەرەو سەر بێ بەرەو خوار بێ ئەو کاتە 17 بەرەو سەر ئەبێت و ئەبێتە هۆی ترشانی هەنگوینەکە. زۆر باشە جا لەوانەیە هەنێ جار گوێشمان لەوە بێ ئەڵێ ئەو کەوچکەی کە بۆی بەکاری ئەهێنی با دار بێت و ئاسن نەبێ یاخود ستیل نەبێت ئەمەش کاریگەری هەیە لەسەر هەنگوینەکە بۆ تێکچوونی؟ نا هیچ کاریگەریکی ئەوتۆی نابێت چونکە تۆ یەک ئەو هەنگوینە کە دەری ئەکەی مەگە لە ناو دەمتا بگەڕێتەوە بۆ ناو هەنگوینەکە تەئسیر کا بەڵام وەکو دار و ئاسنەکە ئەو کارلێکە فریا ناکەی وە بکا. باشە کاک کاروان زۆر جار ئەبینین هەنگوینەکان ڕەنگ بە ڕەنگیان ئەگۆڕێ هەندێ هەنگوینمان هەیە بەرەو ڕەشی ئەڕوات یانی تۆخە هەندێکیشمان هەیە ڕوونە هەندێکمان هەیە شیوازێکی کەی وەرگرتووە ئەم جیاوازی ڕەنگانە بۆچی ئەگەڕێتەوە؟ خۆی لە ئەساسا بە شێوازە عیلمیەکەی پەیوەندی بە مادە کانزایەکانی ناو هەنگوینەوە هەیە تا مادە کانزایەکانی زیاد بێ ڕەنگەکەی تۆختر ئەکا و هۆکارەکەیشی ئەوەیە ئەو گوڵەی لێ وەرەگرێ نەو جۆری گوڵەکەیە کە ئەو تۆخی ئەکا یان کاڵی ئەکا بەڵام بۆیە تۆخی ئەکا مادە کانزایەکانی زۆرە یانی پەیوەندی بە گوڵەکانەوەیە ئایا تۆخ و کاڵێکە بەڵام هۆکارەکەیشی کە وای لێکردووە مادە کانزایەکانی ناوێتی لەبەرئەوە تا هەنگوینەکان تێر بن لە ڕووی کوالێتیەوە باشترن. زۆر باشە زۆر کات دەڵێن وەڵا هەنگوینی شاخ خامە. بەڵێ. چی جیاوازیەکی هەیە لەگەڵ هەنگوینەکانی ترا؟ حیچ جیاوازیەکی نیە. هیچ جیاوازیەکی نیە. من ئێستا هەنگوینی شاخ هەبووە جا من هەنگ نابڕم لە شاخا بە هیچ شێوەیەک چونکە نە کردوومە نە حەزیشم بۆی هەبووە. برادەرم هەبوو ئێمە هەنگمان داناوە جا ئێمە هەنگ ئەبێت سێ چوار سیفاتی تیا بێ کە تۆ بتەوێ هەنگوینی لێ وەرگری. بەڵێ. یەعنی نا بە هیچ شێوازێ هەنگوینی شار وەرگری. یانی ئەمە هەنگوینێکی عادیە چونکە تۆ نزیکی ئاوەدانی و نابێت لە نزیکی ڕێگای هاتوچۆ بێ و بەلایەنی کەم کەم و کەم کەم 5 کیلۆمەتر بۆ 6 کیلۆمەتر دوور بێ لە هەموو ئەوانەی کە ئینسان تیایاژی باسی ئەوە ناکەم کە نەفەرێک باخێکی هەیە هەفتەی جارێک ئەڕوات ئەمە نا بەڵام بە عامەتەن 5 بۆ 6 کیلۆمەتر لە ئاوەدانی و بە هیچ شێوازێ نزیک نەبێ ئێمە جاری وا هەبووە ئەو کوڕەی برادەرم ناوی کاک مەسعودە هەنگوینی دۆزیوەتەوە هەر خۆی ئەزانێ یانی ئەمە قسەی خۆشیت و قسەی هەموومانیشە هەنگوینەکەی سنوقەکەی ئێمە زۆر زۆر دوورتر بووە لە ئاوەدانی لەوەی ئەوە کابرا زۆر زۆر ئیعتیادی لای 120 زاریا بەو چونکە وەکو وتم وا یعنی مەزەنەی کردووە ئەم ئەسڵترە لەوی تر بۆیە من هەموو لێرەیش و لە هەموو شوێنێکی تریش وتومە هەنگوینی ئەسڵ عادی بە دار و سنوق نییە من ویژدانم نەبوو تەئکید دەکەم دارەکەیش ئەکەم بە عادی ویژدانیشم هەبوو هەموو دنیام بەنێ هەنگکە بمرێ ناچم بیکەم بە عادی بۆیە تۆ ئەبێ یان هەنگ بەخێو کەی یان هەنگوینەکە هەنگوینەکە و بەخێو کرد نابێ هەنگکە ئیهمال کەی بە پێچەوانەیشەوە. باشە زۆر کات کە ئێمە بەروبوومی هەنگوینمان دەست ئەکەوێت لەو هەنگانە ئایا دواجار ئەو هەنگانە بێت چیان بۆ بکرێ بۆی کە ئامادەکرێنەوە بۆی کە بەرهەمێکی تریان لێ وەربگیرێ و بەپێی وەرزەکان چۆن مامەڵەیان لەگەڵا کەن؟ خۆی هەنگ وەکو بیدایە وتم پێویستی بە دوو سەرچاوەیە بۆیه بێچوەکانی بەخێوکا وە لەهەمان کاتیشا خۆراکێک دروست ئەکا پێی وترێ خۆراکی شاهانە ئەیە بە شاژن بۆی گرا بڕێژێ ئەم دوو کردارە پێویستی بە هەنگوین و هەڵاڵە هەیە بە هەر نەقسێک لەمانە نەقس لە کورەهانکانا دروست ئەبێ بۆیە ئەو کاتانەی کە بیدایەتی بەهارە پێویستی بە شیلە ئەبێ ئەبێ تۆ شیلەی بەیتێ ئەو کاتانیش کە هەنگوینی لێ وەرەگری سنوق خاڵی ئەکەیتەوە وە خۆی هەنگەوانی شارەزا ئەڵێ ئەو هەنگەوانەیە بەپێی توانای سنوقەکە هەنگوین وەرەگرێ نەک ئەوەی کە بەپێی مەیلی خۆی. سنوقەکە پێنجی تیایە تۆ دووی لێ وەرگرە بۆی کە ئەو هەنگوین ئەو ڤیتامینانەی کە لە هەنگوینەکەیە بە هیچ شێوازێ لەو شتە درست دەستکردانە نیە کە تۆ داخڵی ناو سنوقیەکەی ئەو کاتانەیشی کە هەنگوینی لێ وەرگری بە هەمان شێوە ئەبێ جارێکی تر تەعویزی شیلەی کەیتەوە کە هەنگوینەکە و نەقس نەیەنێ لەو دوو کردارەی کە سنوقەکە بەردەوام بێ کۆمەڵەی دانەبەزێ. زۆر باشە کاک کاروان وەکو کۆمەڵەی هەنگەوانان لە دوای بەرهەمهێنانی هەنگوینەکە کێشەو گرفتان ڕووبەڕوو ئەبێتەوە لە ساغکردنەوەی بەرهەمەکانتان لە ناو بازاڕدا؟ گومانی تیا نیە یەعنی ئێستا تاکە شتێک کە هەنگەوان زۆر زۆر گیرۆدەیە ساغ نەبوونەوەی هەنگوینێتی. بەڵێ. هۆکارەکەشی هەموومان ئەزانین هێنانی دەرەوەیە. یەعنی ئێستا من مەعقول نیە هەنگوین بنێرم بۆ وڵاتی دەرەوە بۆ ئەڵمانیا و بەریتانیا و ئەمانە هەنگوین لە ناخۆیا ساغ نەبێتەوە. مەوزوعەکە متمانەکەیە لەوان متمانەکە هەیە لێرە متمانەکە نیە. متمانەکەیش هۆکارێک نیە کە تۆ متمانە یەعنی هیچ مەعمەلێکی لەگەڵ تۆیا نەکردووە هیچ ئیشێکی لەگەڵ تۆیا نەکردووە متمانەی بە خودی هەنگوین نیە. بۆیە ئەوەنە قورس نیە من هەموو کەس بە هەموو کەس ئەڵێم ئەگەر ئەو متمانەی گەشتێتە ئەو ئاستەی کە قەناعەت بە کەس نەکەی هەنگوینی ئەسڵی و عادی هەیە یەک حەلی زۆر زۆر ئاسان کە تۆ تێئەگەی وایە یان وانیە بۆ ئەو کەسێکی کە بە باش بیرەکات بۆ کەسیش خراپ بوو ئەڵێم یەک سنوق هەنگ بکڕە بیدایەتی بەهاران ناڵێم کاتەکانی تر بیدایەتی بەهاران بیکڕە تۆ مانگی شەش بڕۆ چی هەنگوینی تیا تۆ دڵنیای کە ئەم هەنگەو هیچ نەیاوەتێ و لای خۆیشی بەخێو کراوە لە شوقەیای لە ماڵێ فەرق ناکا بەڵام مەوزوعم ئەوەیە بیرکردنەوەی بۆ بگۆڕێ کە ئایا هەنگ شتێک نییە هەنگوین هەنگوینی ئەسڵ ئەوەنە زەحمەت کۆکرێت ئێمە نەزانین هەنگوینی ئەسڵ کامەیە هەر گرنگ ئەوەیە بەس هەنگەوانەکە بناسە هەنگوینی ئەسڵ زۆر زۆر ئاسانە زۆر زۆر سادەیە شتێکی ئەوەنە قورس نییە کە نەزانین چۆن پەیای کەین. دەستت خۆش بێ سپاس بۆ ئامادەبوونێ بە هیوای ئەوەی کە هەمیشە ئێوە بتوانن مادام بە شێوازێکی زانستی ئێوە کار لەسەر ئەم بابەتەکەن سوودتان هەبێ بۆ ئەو هەنگاوانانەی کە پێویستیان بە کۆمەڵە زانیاری زیاترە و بێگومانیش ئێوە لە تۆڕە کۆمەڵایەتیەکان هەمیشە هەوڵێن زانیاری بڵاو بکەنەوە ڕێنمایی بڵاو بکەنەوە بۆی کە زیاتر هۆشیاری هەبێ بەرامبەر ئەم بابەتە دووبارە سپاس بۆ ئامادەبوون زۆر زۆر بەخێر سپاس بۆ تۆ.